زیرەکترین گەنجانی ئیسرائیلی بۆ پەلکێش دەکەن. زۆرینی ئەندامەکانی بە عەرەبی و فارسی قسە دەکەن. پسپۆڕی بواری سیخوڕی ئەلیکترۆنین و لە ڕێگەی چاودێریکردنی ئەلیکترۆنیەوە پشتیوانی دەوڵەت و سوپای ئیسرائیل دەکەن. چی دەزانیت دەربارەی یەکەی هەواڵگری؟ 8200 یەکەی 8200 بە یەکەی SIGINT ئیسرائیلی ناسراوە. ساڵ 1952 دامەزراوە و بە یەکێک لە ناوەندە گرنگە هەواڵگریەکانی ئیسرائیلی دێتە ئەژمار. سیستمی چاودێری زۆرینەی فڕۆکەخانەکانی وڵاتانی عەرەبی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ لەژێر دەستی کۆمپانیای یەکەی 8200 دان. هێندە بەنهێنی کارەکانیان دەکەن. هیچ کەس نازانێت بەرپرسی یەکەکە کێیە. دەوڵەتی ئیسرائیلی بەردەوام پشت بە زانیاریەکانیان دەبەستێت. لە بەرامبەردا هاوکاری تەواویان دەکات. هیچ داواکاریەکیان ڕەت ناکاتەوە. کۆمپیوتەرەکانی ئەو دەستگایە لە یەک کاتدا توانای کۆنترۆڵکردنی ملیۆنەها پەیوەندی تەلەفۆنی و تۆمارکردنی ملیارەها وشەیان هەیە. جگە لە ناوخۆی ئیسرائیل بەشی زۆری تەلەفۆنی ماڵان و تۆڕی مۆبایلەکانی فەلەستین بە کەرتی غەزە و کەنارەکانی ڕۆژئاواشەوە لەلایەن کۆمپانیای بیزیکی ئیسرائیلیەوە بەڕێوە دەبرێت و کۆمپانیای جەواڵ و ئۆرانجیش زۆرینەی خزمەتگوزاریەکانیان لەلایەن ئیسرائیلیەکانەوە جێبەجێ دەکرێت. یەکەی 8200 گەورەترین یەکەی سیخوڕیکردنی ئەلیکترۆنیە لەسەر ئاستی هەموو جیهان. کاریان چاودێریکردن، گوێگرتن، هاککردن و بەدواداچوونی کۆمپانیا، دەوڵەت و ڕێکخراو و دامەزراوەکانە و تەنانەت ئەو کەسانەشی کە مەبەستیانە بیخەنە ژێر چاودێریەوە. دوای کۆکردنەوەی زانیاریەکان دەیدەنە مۆساد یان سەرکردایەتی سەربازی ئیسرائیل. تیمێکی تایبەتی وەرگێڕانیان هەیە کە توانای وەرگێڕانیان هەیە لە زۆرینەی زمانەکانەوە بۆ زمانی عیبری. لە نێوشارەکانی ئیسرائیلیشدا نووسینگەی تایبەتیان هەیە و ناویان سیگینگتە. جیاوازی دەستگای 8200 لە مۆساد ئەوەیە پشت بە زانیاری کەسی بەرجەستە نابەستێت، تەنها کار لەسەر تەکنەلۆژیا دەکات. یەکێک لە کارەکانیان هاککردنی سیستەمی کۆمپیوتەرەکانە لە ڕێی ڤایرۆسەوە. دیارترینیان دروستکردنی ڤایرۆسی ستاکس نێت بوو لە ساڵی 2009 کە لەو ڕێگەیەوە دەستیان گەیشتە سەرجەم زانیاریەکانی تایبەت بە دامەزراوە ئەتۆمیەکانی ئێران. 8200 ڕۆڵی سەرەکی هەیە لە دەستنیشانکردنی کەس و شوێنەکان و دانانی سیستمی چاودێریکردنی دەنگ و وێنە لە ناو ئۆتۆمبیل یان هەر شوێنێک مەبەستیان بێت. لە بواری وەبەرهێنانی تەکنەلۆژیای پێشکەوتوودا خاوەنی دەیان کۆمپانیای بەهێزن. کەسانی زۆر زیرەک کاری تێدا دەکەن و مەرجی سەرەکیش زانینی زمانەکانی عەرەبی و فارسیە. لەلایەن هیچ دامەزراوێکی دەوڵەت و ئەهلیەوە چاودێری ناکرێت. بەشێکی زۆر لە کۆمپانیەکانی تەکنەلۆژیای پەیوەندی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ لەلایەن کەسانی ئیسرائیلی و متمانە پێکراوی 8200ەوە بەڕێوە دەبرێت. زۆرینەی کارمەندەکانی لاون و لە ڕێگەی مۆسادەوە دیاری دەکرێن. مەرجیان خێرایی لە کار و زیرەکی لە بیرکاری و کۆمپیوتەر و زانینی زمان و پاراستنی نهێنیە. ئۆرهیلەر پسپۆری سەربازی ئیسرائیلی لە لێدوانێکدا دەڵێت زۆرینەی ڕەهای زانیاریەکانی ئیسرائیل لە ڕێگەی یەکەی 8200ەوە دەست دەکەوێت. تەنانەت دۆزینەوەی شوێنی نەیارەکان و ئەو شوێنانەی کە هێرشیان دەکرێتە سەر دەستنیشان دەکرێت و پاشان کاردانەوەیان لە بەرامبەریدا دەبێت.